ئەمە شەر ئەوەش مۆرە مۆرە، بەڵام ئەوە هیچ جۆی زەواجە. ئەوە ئێمە هەردووکمان کتێبمانە خوێندەوە، بەڵام لە دوای ئەوەی کە پرتەقاڵ بڵێ لە دوای ئەوەی کە زەواجمان کرد ئیتر هەست کتێبێکمان کڕیوی ئەو مۆرەی لێ هێنانی بۆ ئەوەی ماڵی پرتەقاڵ بۆ تم لە نەشانەتان کوژم بێمە باس کەن ئەوڕۆژێ کە ئەم بۆیتم زۆر عاشقی من بۆ من بروسی پرتەقاڵم لەبەرە بوو. پرتەقاڵ و ڕەنگی پرتەقاڵی شتێکی تایبەتە لە ژیان بوو بە سنبولێکی ئێوە. ڕەنگی لە کتێبخانەکە هەست کتێبێکی تیابێ کە بۆ نمونە دوای زەواج کڕی بێتمان ئەو بەرباری تیابێ دوای بەرباری زەواجەوەێ مۆی ماڵی پرتەقاڵی پێوێ.